بەڵێ خۆشەویستان جارێکتر سڵاوتان لێبێ ئەمڕۆ وەکو پێشتریش باسمان لێوە کرد 21 ی شەش ڕۆژی جیهانی یۆگایە لە سەرانسەری جیهانە ئەم ڕۆژ ئێمەش وەکو پڕۆگرامی ڕۆژێکی نوێ ویستمان ئەم تەوەری پڕۆگرامەکەمان جیاوازتر بێ لە چاو ئەو تاوتوێیانەی کە پێشووتر کردوومانە ئەمانەیە باس لە سوود و گرنگی یۆگا بکەین بۆ ئارامکردنەوەی دەروونمان. هەموو ساڵێک بە دروشمێکی جیاواز ئەم ڕۆژە یادەکرێتەوە. ئەو دروشمەی کە بۆ ئەمساڵ دانراوە یۆگا بۆ مرۆڤایەتی. با بزانین یۆگا چ سوودێک بە مرۆڤایەتی ئەگەیەنێت؟ ئەو کەسانەی کە نەخۆشن، ئەو کەسانەی کە گرفتیان هەیە تا چەند ئەتوانن لە ڕێگای یۆگاوە دەروونیان ئارام کەنەوە؟ لە کاتی سەردەمی کۆڤید 19 و کۆرۆنایا خەڵکانێکی زۆر ئەیانتوانی بۆ ئەوەی کە جەستەیان، دەروونیان بە تەندروستی بهێڵنەوە پەنایان بردووە بۆ یۆگا. بۆیە ئەمڕۆش ئێمە لەسەر سوود و گرنگییەکانی یۆگا گفتوگۆکەین و هەروەها چەند ڕاهێنانێکیش لەگەڵ زۆر بەڕێز مامۆستا مەحمود شێرزاد کە بەڕێزیان ڕاهێنەری یۆگان پێشکەشی ئێوەی ئازیز ئەکەین و لەگەڵ ئەو هاوکارانەی تریشمان. سڵاوتان لێبێ و زۆر زۆر بەخێر بن. مامۆستا تۆش سڵاوە لێبێ. سەرەتا پیرۆزبایی خۆمان لە ڕۆژی جیهانی یۆگای ئاڕاستەی هەموو یۆگیستەکان ئەکەین کە بە ڕۆژێ لە ڕۆژانێکیش هانایان هێنابێ بۆ یۆگا بۆ ئارامکردنەوەی دەروونیان یان بۆ هەر بابەتێکی تر بێ. زۆر سوپاس بۆ ئامادەبوونت. زۆر بەخێر بێی مامۆستا. سوپاس بۆ ئامادەبوونی و هاوڕێیان. ئەوەشی کە زۆر گرنگە ئێمە بتوانین لێرەوە ئاماژەی پێ بەین ئەوەیە کە ئێمە زۆر کات لە ناو ستۆدیۆکەی خۆمانا گفتوگۆمان لەسەر سوود و تایبەتمەندی یۆگا کردووە و لە هەمان کاتیشا کۆمەڵێک لەو ڕاهێنانانە مامۆستا مەحمود و چەند هاوڕێیەکی تر بۆیان کردین. ئەمڕۆ بە باشمان زانی کە لە ناو کەشێکی کراوەیا لە ژینگەیەکی کراوەیا بتوانین لێرەیا کۆمەڵە ڕاهێنان بکەین، ئایا تا چەند یۆگا هاوکارمانە کە دەروونێکی ئاراممان هەبێت، تا چەند هاوکارمانە کە ئێستا ڕۆژ بە ڕۆژ بارودۆخەکە هەر ڕۆژەی بە کێشەیەکەوە ئیتر تەندروستی بێ هەر لایەنێکی تر بێ ئاڵۆزتر ئەبێ لایەنی دەروونیمان، ئایا یۆگا ئەتوانێ هاوکارمان بێت و چۆن ئێمە بتوانین سوودی لێ ببینین و چۆن بتوانین زانیاریمان هەبێ لەسەری، من پێم خۆشە سەرەتا بچمە لای کاک مەحمود، کاک مەحمود پێمان خۆشە بۆ ئەم ڕۆژە سەرەتا خۆت پەیامت چیە ئەنجا دواتر کۆمەڵە ڕاهێنان ئەنجام بدەین. زۆر زۆر سپاس. سپاس بۆ تۆش. وەکی ئێوە ئاماژەتان پێکرد ئەمڕۆ ڕۆژی جیهانی یۆگایە لەم ڕۆژەدا هیوادارم هەموو مرۆڤایەتی وەکی کە ئەمڕۆش بە یۆگا بۆ مرۆڤایەتی ناودێر کراوە بگەڕێتەوە سەر یۆگاکردن و هەمویان بە شێوەیەکی ئاگایانە یۆگا دەست پێ بکەن لەبەر چی لەبەرئەوەی کە مرۆڤ بە تایبەتی لەم سەردەمەدا و لە دوای بە تایبەتی کۆرۆناوە زۆر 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 پێویستی بە خۆڕێکخستنەوەیەکی گشتی و ناخەکی و بنەڕەتی هەیە دەبێ بەر لەوەی کە لە فکرەوەدا بێت کە دەرەوەی خۆی کۆمەڵگا ڕێک بخا ئەوانی تر ڕێک بخا دەبێ خەریکی ئەوە بێ خۆی ڕێک بخاتەوە. چۆن خۆمان ڕێک بخەینەوە؟ مەبەست لەوە ڕەهەندەکانی چییە؟ خۆی ئا ڕەهەندەکانی خۆی ڕێک بخاتەوە و بۆ ئەوەی بتوانێ دەرەقەتی ئەم قەرەباڵخی و فەوزا و ئەو هەموو سترێس و نەخۆشی و ناخۆشیە بێ کە ئێستێ ڕاستە. مرۆڤایەتی تێیدایەتی. وەڵای بۆ خۆمان دانیشتین زۆر زۆر یانی لە تەواو لە پشووە یانی تر باید بە هەناسەکانی دەست پێ بکەین لەوانەیە تر ئاخ کەشەکە زۆر خۆش هەر بێ. ڕەنگە زۆر کات مامۆستا ئەو خۆ ئامادەکردنە بۆ نمونە لە کەشێکی کراوە ئیتر تۆ بۆ نمونە کە جلوبەرگێکی تایبەت لەبەرەکە ئێستەکە ئیتر ئەمە بۆ یۆگایە ئەبینی لەگەڵ کۆمەڵێک لە هاوڕێ و هاوکارە ئازیزەکانت کە بۆ نمونە خۆت ئامادە کردووە بۆ یۆگا ڕەنگە خۆی ئەوەش هەر ئەو ئامادەکارییەش هەر گرنگییەکی خۆی هەبێ وانیە مامۆستا بۆ بەڵێ دەروونت؟ بەڵێ بەڵێ زۆر زۆر گرنگە هەر ئەوەی کە تۆ ئێستا مەسەلەن بۆ نمونە ئێستا ئێمە ئەوە دانیشتوین بەم دانیشتنە دەڵێن سیت حاسانە هەر کە بەم شێوەیە دابنیشی ڕۆژانە گەر کەسێک بتوانێ دە دەقە چارەکێک 20 دەقە بەم شێوەیە دابنیشێ باشە ئەم شێوەی کە ئێمە بەڵێ بەڵێ دانیشتوین ئەم شێوەی یانی کە هەر ئێمە مەرجە ئەبێ قاچی چەپ ئاوا لە سەرەوە بێ نا یان مەرج ئەمە نییە کام قاچیان لە خوار و سەرەوە بێ ئێمە زۆر گرنگی بەمانە نادەین ئەی هەر ئەوەی کە تۆ مەسەلەن بۆ نمونە قاچێکت لە ژێرەوەیە و یەکێکت لە سەرەوەیە یا هەر چوارمەشقی کوردەواری خۆمان دابنیشی لێوە باشە. دەکرێن زوو کاسانە دانیشتنێک بەم شێوەیە دابنیشی مەس بۆ نمونە دە دەقە بەم شێوەیە دابنیشە دەستیشە. ئا دەستت دەتوانی ئا ئاوە دابنی دەتوانی بەم شێوەیە دایبنێی پشت و فەقەراتت ڕێک بکەیتەوە چاوەکانت داخەی خۆت شلکەی خۆت خاوکەیتەوە چاوەدێری لەشت بکەی نەجوڵێ بەم ڕاهێنانە دەڵێن کایا ستهایرام یانی ڕاهێنانی جەستەی بێ جوڵە. باشە کەواتە ئا. لە سێ بەشەکەیا جەستە، مێشک، دەروون. بەڵێ. لە جەستەوە ئا. دەست پێ ئەکەین؟ دەقیقەن. بەڵێ. هەر باشە. تۆ دە دەقە بەم شێوەیە دابنیشی چاوەدێری لەشت بکەی نەیجوڵێنی ئەم چاوەدێری کردنە هۆشت کۆ دەکاتەوە و لە نەتیجەی کۆبوونەوەی هۆش بەڵێ. ڕێکت دەخاتەوە، لایەنی جەستەیی و لایەنی زهنی و لایەنی ئیحساسیت ڕێک دەخاتەوە. ڕێک ئەم سێ لایەنەی کە بە تەواوی ئێستا لە گرێژنە دەرچوون، جەستەی کەسەکە شتێکی دەوێ، بیرکردنەوەکانی شتێکی تری دەوێ، ئیحساسەکانیشی کەواتە یۆگا هەمووی ڕێک دەخاتەوە بەڵێ بەڵێ یۆگا هەموو ئەوانە ڕێک دەخاتەوە. ئێمە لە ماڵ یۆگای هەناسە ئازیزان بە تایبەتی ئەم خۆشەویستانەم کە ئێستا دەگەڵمان لێرە بەشدارن ئەوان یەکێکن لەوانەی کە تەجروبەیان کردووە. کاتێ تۆ بەم شێوەیە دادەنیشی مەسەلەن بۆ هەر بەم شێوەیە دادەنیشی ئەم ڕەهەندانەت پێکەوە ڕێک دەبنەوە. کە ڕێک دەبنەوە چی ڕوودەدا لە تۆدا ئەوە زۆر زۆر گرنگە. مەسەلەن بۆ نموونە تۆ کە خۆت ڕێک دەخەیتەوە لە تۆدا چی ڕوودەدا؟ لە تۆدا ژیانی ئەم لەحزەیە ڕوودەدا کە ئەوپەڕی هێزە، ئەوپەڕی ئاگاییە، ئەوپەڕی هۆشمەندییە و ئەوپەڕی دەرک و تێگەیشتنە. لەبەر ئەوە تۆ بەم حاڵەتەوە لە هەر بارودۆخێکدا بی، لە هەر بارودۆخێکی کۆمەڵایەتی و ژینگەیی و شەخسی و خێزانی و ئەوەدا بی، تۆ بەرزتری، بەهێزتری لەم بارودۆخە و ئەوە تۆی کە بارودۆخەکە کەواتە کۆنترۆڵ ئێستا دەکەی. وەستاکەین دانیشتنەکەمان تەواوە لەگەڵ ئەم هاوڕێیانەیا کۆمەڵێ تەمەرین دەست پێ بکەین ئیتر لە هەناسەدانەوە بێت با ئێمە و لانە پەیمانی بە بینەرەکانیشمان نا گەر بیانەوێ بەشدار بن لەگەڵمانا کەواتە ئەوانیش ئەوانیش با لەگەڵمانن. ئێستا ئامادەکاری خۆتان بکەن بۆی کە لەگەڵ ئەو ڕاهێنانەی مامۆستا مەحمودا ئێمە و ئێوەش پێکەوە بیکەینەوە ڕاهێنانی باشە؟ جەستەیی بکەین یا بەس ڕاهێنانی هەناسە و ئەوەی زهنی؟ کە زۆر گرنگە بۆ ئەوەی کە زۆر بەیانیان لە گرنگە. بەیانیانا بۆ نمونە کەسێک ئەگەر پێشتر یۆگای نەکردبێ چی بکات بۆی ئەمڕۆی باشتر بێ خۆشتر بێ هەست بە ئارامیەک بکات؟ باشە ئێستا ئەگەر ئەوانەی کە یۆگا دەکەن بەیانیان کە هەستان یا ویستیان ئەوە بکەن دوای ئەوەی کە دەست و دەم و چاوت دەشۆیت و دەچیت خۆت خاوێن دەکەیتەوە و ئەوانە دێیت دادەنیشی ئەگەر بتوانێ یەک دوو جوڵەی جەستەیی بەسیت بکا مەسەلەن بۆ نمونە جومگەکانی بسوڕێنێ ئا ئا جومگەکانی لە جومگەکانی پەنجەکانی دەستەوە بۆ مەچەک و بۆ قۆڵ و باسکەکان و دەفەی شان و ئەوانەی مل و دواتر کەمەر و قاچەکانی ئەوانە هەموو ڕاهێنانی تایبەتی هەیە جومگەکانت دەسوڕێنی لەبەرئەوەی کە شەو کە دەخەوی و شەعن دەبیتەوە وزەی ژیان وەردەگری بەهۆی خەوەکە بەشێکی زۆری ئەم وزانە لە جومگەکانا کەڵەکە دەبن بەیانی کە هەڵدەستی لەشت یەک تۆز قورسە یەک تۆز ڕەقە یەک تۆز گرژە هەندێک کەس تۆزێ ناخۆشە وە هەندێک کەس ئەسڵەن عەسەبێ یانی ڕۆژەکەی دوێنی لەگەڵ خۆی تەواو گواستۆتەوە بۆ ئەم بەیانیە. زۆر باشە باشە ئێستا ئەم لەوانەیە جومگانەی کە بینەرەکانمان بسوڕێنێ. کاک مەحموود ببورە لەوانەیە پرسیاری وایان هەبێ هەندێکیان لەوانەیە پارک پارکێکی وایان هەبێ ئەوانەی کە نیشیانە لەوانەیە لە سەربان شوێنێکی سێبەر هەبێ هەتا لە ژینگەی کراوەیا بێ باشترە یاخود لە ژووریشەوە بێ هەمان شتە. ئەگەر لە ئەگەر لە شوێنێکی ئاوا بێ هیوادارم ڕۆژێک کورسات دڵی نەرم بێ ئێرە بدا بە ئێمە بیکەین بە مەعبەدێکی یۆگا ئەگەر لە کورسات شوێن ماڵی خۆتانە. کورسات هەموومان هەمیشە ماڵی هەمووانە هەر کاتێک ویستتان. ئەگەر لە شوێنێکی ئاوا بێ زۆر زۆر باشە بەڵام ئەگەر شوێنێکی ئاواشی دەست نەکەوت لە ماڵەوە لە ژوورەکەی خۆی دەتوانێ بیکات چونکە یۆگا هی ناوەوەیە ڕاستە. یۆگا هی دەرەوە نییە یانی زۆر پێویستی بە فەزای دەرەوە نییە پێویستی بە گەڕانەوەی بۆ ناوە لە ناوەوە باش. ڕوودەدا باش. ڕاهێنانێکە لە ناوەوە باش با. ئەگەر لە شوێنێکی ئاوا بی باشە ئەگەر نا لە ناوەوەیە. باش با ڕاهێنانەکە بکەین تخوا من زۆر حەزەکەم کاک مەحمود ئەو ڕاهێنانەی کە خۆمان ئامادە کردووە هاتوینەتە ئەم کەشە خۆشەوە با ڕاهێنانی بکەین بزانین چۆن ئێمە ئەتوانین سوود لە یۆگا ببینین بۆی سترێس و قەلەقی و خەم و خەفەتی ڕۆژانی ڕابردوومان ئەمڕۆ لە ڕێگای یۆگاوە کەمێک دەروونمان ئارام بکەینەوە چی بکەین؟ یەکەم ڕاهێنان ئەوەیە کە ئاسانە دابنیشی ئەم حاڵەتە باشە من تەوەکو ئێمە. پشتت ڕێک بێ دوای ئەوە ڕاهێنانێکی هەناسە دەکەین ڕاهێنانێکی هەناسە دەکەین و ڕاهێنانە زۆر زۆر گرینگە پێی تۆ بەردەوام بە ئێمە جار جار کە سێرمان کردی ئەمانەوێ بەش وەکو ئێوە بیکەین باش نییە؟ باشە زۆر چاکە ئەم ڕاهێنانە پێی دەکوترێ ئانولوما ڤیلوما یا نادی شودهان باشە یانی ڕاهێنانی پەرەپێدانی وزەی ژیان بە شێوەیەکی نۆبە بە نۆبە یانی بە قولەکانی لوتت نۆبە بە نۆبە هەناسە هەڵدەمژی و هەناسە دەدەیتە دەرەوە و بەم شێوەیە ئەم سیستەمە ڕێک دەخەیتەوە. ڕاهێنانەکە چۆنە؟ هاوڕێکانیشم لە لەگەڵمان دەیکەن ئێستێ. ڕاهێنانەکە بەم شێوەیەیە، بۆ کەسێک کە سەرەتاییە، ژێستی دەستی زۆر گرینگ نییە، بە شێوەیەکی سەرەتایی دەتوانێت بیکا. ڕاهێنانەکە بەم شێوەیە، مەسەلەن بۆ نموونە ئێستا ئەم دوو پەنجەیە، من بە پەنجەی ئاماژە کونەلووتی بە ئارامی کونەلووتی چەپم دەگرم، بە ڕاست هەناسە هەڵدەمژی. بە ڕاست هەناسە هەڵدەمژی، چەپت گرتووە بە ڕاست هەناسە هەڵدەمژی، دوای کە بە ئارامی هەناسەت هەڵمژی ڕاستیش دەگری، ڕاست، ڕاستیش دەگری، دوای دە سانیە، 15 سانیە، 20 سانیە چەندی توانیت هەناسەت ڕاگرت، چەپ بەردەدەی بە چەپ دەیدەیتە دەرەوە. ئەوەی کە مهیمە هەمووی بە ئارامی بدەیتە دەرەوە دوایی بە چەپ هەڵی دەمژیتەوە چەپیش دەگری دە سانیە 20 سانیە چەپیش ڕادەگری ڕاست بەردەدەی بە ڕاست دەیدەیتە دەرەوە جایش کە بە ڕاست هەڵی دەمژیتەوە و ئەمە چوار دەور یا هەشت دەور دەتوانی بیکەی وردە وردە زیاد دەبێت دەبێت بە 16 دەور و بە 32 دەور و دەڕاتە سەرەوە 84 دەور ستانداردی ئوستادیە دەستی چەپیشت بەم شێوەیە پەنجەی پەنجە گەورەی دەستت دەچێتە ناو پەنجەکانی تر لەسەر ئەژنۆتی دادەنێی و بەم شێوەیە بۆ کەسێک کە پێشکەوتوویە ژێستی دەستی یەکێکیان لە ژێستە باشەکان ئەمەیە کە بەم شێوەیە دەستی دادەنێ. ئەگەر پێشکەوتوو نەبێ؟ هەر بەم شێوەی سەرەتایی کە باسم کرد ئاسانە بەمە فێر دەبێ بەس بەس لە سەرەتا لە تۆزێک کە پێشکەوت دەتوانێ ئەم ژێستەش بەکار بێنێ دەستی بەم شێوەیە دادەنێ بە ئارامی وەکی باسم کرد هەناسە هەڵدەمژێ و ئێستا بە کونەلوتی چەپم گرتۆ بە ڕاست هەناسە هەڵدەمژم. دواتر ڕاستیش دەگرم دەبێ ئەوەندە ئارام بێ کەس هەست پێ نەکا کە تۆ هەناسە هەڵدەمژی و هەناسەت دەبەیتە خوارەوە قوڵی دەکەیت و دەیبەیتە خوارەوە دواتر ڕایدەگری هەتا زیاتر ڕایگری باشترە دە سانیە 15 سانیە 20 سانیە 30 سانیە باشە دواتر چەپ بەر دەدەی بە چەپدا دەیدەیتە دەرەوە. بە چەپ هەڵی دەمژی. ڕێک چووبوومە دنیایەکی ترەوە من بەڕاستی. بێگومان هەر مێشکت زۆر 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 پشوو ئارامە وەرەگرێت. بیتەوە زۆر پشوو وەرەگری. جا گەر تۆزێ نەیەینەوە لای خۆمان لەوانەیە لەگەڵ ئەمانە زیاتر بەردەوام بین. خۆشەویستان ئەمانەی کە ئەیبینن یانی مامۆستا و هاوڕێکانیشی کە ئەم جۆرە تەمارینانە ئەکەن یان ڕاهێنانە ئەکەن سەرەتا هەست بە بێدەنگیەکی زۆر ئەکەیت مێشک ئارام ئەبێتەوە لایەنی دەروونیت تەواو هێواش ئەبێتەوە یانی لەو سترێسەی کە هەتە ئەمەی کە ئەمانیش ئەیبینی هەم لە ڕووی جەستەییەوە دانیشتنەوە لانە لە ڕووی ئەوەی کە هیچ هەستێک بە جوڵە ناکەی لە جەستەیان. باش تۆ پێم بڵێ هەستت کرد بۆ ئەو چەند خولەکەی کە ئاوا چاوت داخست و ئەو هەنا یەعنی ڕێڕەوی هەناسەتت تۆزێ ڕێک کردەوە بۆ شێوازی کە کاک مەحمود پێی وتم هەستت بە ئارامیە کرد کە ئیتر بەرە بەرە لە دڵ و بێگومان هەستی دەروونتا. پێکەی بەڵام ئەگەر وەکو ئەمان ڕۆژانە ئەم ڕاهێنانە بەردەوام دووبارە بکەیتەوە ڕاستە. زیاتر هەست بەوە ئەکەی. ڕاستە. جا من ئەوەی کە زۆر زۆر کاریگەری هەبوو لەسەرم ئەم بێدەنگیە و دەنگی ئەو ژینگە کراوە یانی تەیر و تیور و ئەوانەش زیاتر یەتە ناو ڕاستە. مێشکم. جا ئەمە وا دیارە ئەبێ بۆ چەند خولەکێکی زۆر ئەمان. ئێمە دەکەین، ئێوەی بینەریش ئێستا لە ماڵەکانی خۆتانە سوود لەم ڕاهێنانانە وەرگرن، چونکە بەڕاستی زۆر زۆر گرنگە کە تۆ بتەوێت ئەمڕۆت جیاوازتر بێ، ئەمڕۆت خۆشتر بێ لە ڕۆژەکانی پێشووترت. ڕەنگە زۆر کات پەنات بردبێتە بەر زۆر بابەتی تر، بەڵام یۆگا خۆی لە خۆیا یەکێکە لەو بابەتانەی کە لە سەرانسەری جیهانا مرۆڤایەتی پێی بردووە بۆ ئەوەی کە دەروونی خۆی ئارام کاتەوە، جەستەی تەندروستتر کات، لە گۆشەگیری و لە هەندێک بابەتی تر هەیە کە تایبەتە بە گرفتە دەروونیەکان لەوانە دوور کەوێتەوە، بۆیە یۆگا یارمەتیدەرێکی زۆر باشە لەم لانە هەر لەگەڵ نێوەندەیا. ئەم بارودۆخەی ئێستاشا بینەرەکانمان لەوانەیە هەر ڕۆژەی پێمان بڵێن. پەتای کۆلێرا بڵاو بۆتەوە لەوانەیە ئەمە سترێسێکی لای خۆمان دروست کردبێ یاخو ئەم نەخۆشی سکچوون و ڕشانەوەیە کە ئێستا مناڵەکانمان زۆرینەیان بەداخەوە توش بوون ئەمە وامان لێ نەکا کاریگەری خراپی لایەنی دەروونی لەسەر گەورەکان بەجێ بێڵێ بەتایبەتی دایک دایک زۆر زۆر یانی بارودۆخی تێک ئەچێ کە مناڵەکەی نەخۆش بێ بۆیە زۆر کات هەوڵ بەین گەر مناڵەکەمان نەخۆش بوو ڕێگە چارەی زۆر زۆر باش بگرینە بەردەم تاوەکو چارەسەرەکرێ وە خۆشمان ئاگامان لەوە بێت کاتێک دابنێین ئەم تەمارینانە بکەین ئەم پشووە وەربگرین کە ئێستا ئەم هاوڕێیانەمان هەیە. کاک مەحمود جا با یەک تۆز پرسیارەکانمان بکەین ئەو تۆ بۆ ئەوەنەتان پێ چێوە بێ چەند جار بۆ نمونە زیاتریشیان پێ چێ ئێمە زۆر قسەمان کرد. نا ئیتر دەڕۆی دەڕۆی تەواو بەرەو مەرکەزی خۆت دەڕۆی دەگەڕێتەوە هەر ئێوە بەم یەک دوو تکنیکەش باوەڕکە من ئا یانی دەنگ و ئەمە گۆڕا یەکسەر ئا ئا. یانی قسەکردن و هاتی ئا بوویتەوە. ئاو بۆوە هاتووە جا تۆ یەک پرسیارم لێ بکە بۆچی هەموو کاتێ یۆگیستەکان کە هاتوون بۆ پڕۆگرام یان لە زۆر شوێن کە بینمن کە قسە ئەکەن چاو داخەن زۆر زۆر ئارامن ئەمە پەیوەندی بە چیەوە هەیە هەر کاک؟ هەر پەیوەندی بەوەوە هەیە هۆش دێتەوە لای خۆی ئەوە پەیوەندی بە حەواسەوە هەیە بە ئەها. هەستەکانەوە هەیە کە هەستەکانت کۆبۆوە ئیتر بۆ نموونە یەکێک لەوان ئیتر چاوت پێویستی بەوە نییە چاو بگێڕێ و بڕوا و بۆ ئەم لاو لا چونکە هۆشت تەواو کۆبۆتەوە هەستی هەستەکانت هەموو دەگەڕێنەوە لای خۆت هەموو قەتع دەبێت نەک هەر هەر بینین مەسەلەن بۆنکردن بۆنکردن دەوەستێ تامکردن دەوەستێ بیستن دەوەستێ ئێستا مەسەلەن بۆ نموونە کە تۆ ئەم ڕاهێنانە دەکەی دەگەڕێتەوە تەسەور ناکەم هیچێک لەم هاوڕێیانەشم گوێیان لە دەنگی ئەو موەلیدەیە بووبێ، گوێیان لە دەنگی ئەو تەیب و ئەی خۆ تورە گوێتان لە بووبێ. قسەکانی ئێمە بوو ئا کاک مەسەلەن بۆ نموونە مەحموود. چونکە بۆ تەواو کە بەرەو مەرکەزی خۆت دێیتەوە بۆ ماوەیەکی کاتی هەموو هەستەکان خامۆش دەبن. ئەها ڕاستە. باشە. بەڵام ئێمە زووتر من هاتمەوە دەرەوە لەو بارودۆخە لەبەرئەوەی کە لەگەڵ بەڵێ وا لە بینەرەکانمان بەرنامەدا ئاماژە بەڵێ بە وا. جوڵەکان بەین ئەگەر لەگەڵیا زیاتر بڕۆی تەواو ڕاستە. لێرە نامێنیت. کاک مەحموود یەک شتی تر یۆگا وەرزشە یان هونەرە؟ یان چیە؟ تۆ بە چی دانی یۆگا؟ یۆگا باڵاترین و قوڵترین ئاستی حیکمەت و داناییە باشە بەڵام هەندێ جوڵەی جەستەیشی تێدان پێیان دەکوترێ ئاسانە یەک مەرحەلەیە یۆگا هەشت مەرحەلەیە یەک مەرحەلەی جوڵەی جەستەیە جوڵەی جەستەیەکەش بریتیە لەم دانیشتنە ئەو جوڵانەی تر کە دەیکەین هەموو بۆ ئەوەیە کە ئێمە بتوانین بەم دانیشتنە دابنیشین لە پێناو چیا؟ لە پێناو کۆکردنەوەی هۆش و لە پێناو تەرکیز و و لە پێناو خۆناسیە ئێمە ئەم کارە دەکەین. باشە ئێمە یۆگا یۆگا دەکەین بۆ ئەوەی بە دەرک و تێگەیشتنی خۆناسی بگەین، بە مەعریفە بگەین، بتوانین حەقیقەت تەجروبە بکەین، بتوانین مەعریفەت تەجروبە بکەین. بۆ ئەمە یۆگا دەکەین و خەڵک هەمووی دەبێت بۆ ئەمە یۆگا بکات. جا گەر تۆ دەست دەکەی بە یۆگا بۆ ئەو مەبەستە، ڕێگرەکان چین؟ مەسەلەن بۆ نمونە جەستەت ڕەقە، جەستەت نەخۆشە، مێشکت ئاڵۆزە، تەرکیزت نیە، خووی خراپت هەن، بە داوی خووی خراپەوە بووی لە خواردن و لە خواردنەوە و لە بێ خەوی و لە بیرکردنەوەی زۆر و لە توڕەیی و لەمانە، ئەوانەت هەموو وردە وردە بۆ خاوێن دەکاتەوە، یانی بەبێ ئەوەی کە تۆ هیچ دەوا و دەرمانێک بەکاربێنی یا مەسەلەن بیریان لێ بکەیتەوە لە پڕۆسەی کردنی یۆگادا ئەمانە کە ژیانی تۆیان ناخۆش کردووە تۆیان پەک خستووە ئەوانە هەموو باست لە خاوێن بابەتێکی زۆر جوان کرد لە بری ئەوەی کە داو و دەرمان بەکار بێنیت و کۆمەڵێک بابەتی تر هەیە پەنای بۆ بەری تۆ توانی سوود لە یۆگا وەرگری ئێستا ئەوەی کە لە شاری سلێمانیا هەیە و هاوڵاتیان خەمی هاوڵاتیانە ترس و دڵەڕاوکێ و دڵەڕاوکێ و قەلەقیەکی زۆری لە دڵ و دەروونی هەر یەکەمانا دروست کردووە ئەویش بڵاوبوونەوەی پەتای کۆلێرایە سێو کاکە ئارامی مەحمود. پشتیشمانەوە کە لە ڕاستە تا هاوکارانە ئێستا تۆ پێمان بڵێ بۆ نموونە لە کاتێکا کە خوا نەخواستە کەسێک لە خێزانەکەیان ئەم پەتایە گرێت یان خۆی تووشە بێت پێویستی بەو ترس و دڵەڕاوکێی هەیە یاخود چۆن بەڕای بەڕێزت سوود لە تەمارینەکان یاخود ڕاهێنانەکانی یۆگا وەرگرێت بۆ ئەوەی کە دەروونت ئارام کردەوە بۆ ئەوەی کە زاڵ بی چونکە هەمیشە بە بەردەوام زاڵبوون بەسەر زۆرێک لە گرفتە تەندروستیەکانا وات لێکات کە تۆ باشتر بی. یۆگا کردن دەبێتە هۆی ئەوەی کەسەکە وزەی زۆر زۆر بەرز دەبێتەوە لە عیلمدا ئەمە پێی دەڵێن مەسەلەن بۆ نمونە frequency باشە کە وزەکەی بەرز بووە frequency ەکەی زۆر زۆر بەرز دەبێتەوە و frequency ەکەی بەرز بۆ لەرەکەی بە قوت دەبێت vibration ەکەی زۆر زۆر بەهێز دەبێت و ئەوە وای لێ دەکا مەسەلەن یەکێک لەم حاڵەتانەی کە لەم هەستە negative انەی کە. تەنانەت زەربەیەکی زۆر کوشەندە لە هێزی بەرگری لەش دەدا، ترسە ئەو نەمێنێ، یانی کەسەکە نەترسێ. یانی ئەوەی کە ئێستێ هەڕەشەیە لەسەر لەشساغی ئێمە، مەسەلەن هاتنی کۆرۆنا نییە، بڵاوبوونەوەی کۆلێرا نییە، بەڵکو ئەم ترسەیە کە ئێمە لەم حاڵەتە هەمانە. باشە وە ئەم ترسە چی دەکا؟ ئەم ترسە وا دەکا کە هێزی بەرگری لەش، سیستمی بەرگری لەش لاواز بێت. دەنا سیستەمی لەش و هێزی بەرگری لەش بە جۆرێک دیزاین کراوە، بە جۆرێک دروست بووە کە بەرگەی هەموو شتێک بگرێ. یانی خانەکانی لەشی ئێمە تاکە قەڵان لەسەر گۆی زەوی، تاکە قەڵان لە ژیانە کە هیچ هێزێک توانای داگیرکردنی ئەم قەڵای نییە. بەڵام کە تۆ ستایلی ژیانت غەڵەت بوو، خواردن و خواردنەوەت غەڵەت بوو، خەوت هەڵە بوو و بەردەوام سترێست هەبوو و بەردەوام ترست هەبوو، تۆ خۆت بە دەستی خۆت کەلێن و کولێنی جۆراوجۆر لەم قەڵایە دەکەی و بە ڤایرۆسان دەڵێی وەرن داخڵ بن، بە باکتریایان دەڵێی وەرن داخڵ بن، بە میکرۆبان دەڵێی وەرن داخڵ بن، بڕۆن قەڵاکە بگرن، چونکە تا کەواتە ئێمە هەموو مرۆڤەکان وزەیەکی زۆرمان هەیە کە شاراوەیە لە جەستمانا، ئەم وزەیە کە هەرچەندە بەکاریشی ناهێنین زۆر جار وزەکە داشئەبەزێنین بەوەی کە وەکو بەڕێز ئاماژەو پێ ئەترسین یاخو زۆر کات ئێستا هیچ گرفتێکی تەندروستیمان نیە ئەڵێ دەست بەوە نابەم لانە ئەمە ناکەم ئەوە ناکەم نا خۆپارێزیەکان بکە بەڵام کێشەکش بۆ خۆت دروست مەکە کە لایەنی دەروونی تەواو دابەزێ. ڕاستە کاکە مەحمود ئیترەوە گەشتینە کۆتایی خولەکەکانی کۆتایی ئەم بڕگەیە چ شتێک هەیە لە کۆتاییا تۆ بۆ نموونە بە ڕاهێنانێک بێ بە قسەیەک بێ لەسەر یۆگا بتەوێت بە ئێمە و بە بینەرە خۆشەویستەکانیشمانی بڵێی؟ پێیان دەڵێم کە دەست بکەن بە یۆگاکردن، چونکە مێتۆدێکی عیلمی زۆر دەقیقە بۆ ئەوەی خۆیان ڕێکخەنەوە، بۆ ئەوەی وزەیان بەرز بکەنەوە، فریکوێنسیان بەرز بێ، لەرەیان بەقوەت بێ و هەستی نەگەتیڤ زەفەریان پێ نابا بەم شێوەیە. یەکێک لەوان ترسیان لە بارودۆخەکان نامێنێ چ نەخۆشیەکان بێ چ بارودۆخی سیاسی و کۆمەڵایەتی و ئیقتسادی بێ و کە کەو ترسە نەما زۆر بە باشی دەتوانن ئیدارەی ژیانی خۆیان و ژیانی کۆمەڵایەتی خۆیان بکەن لە بارودۆخەکانا زۆر بە سڵامەتی دەردەچن. زۆر باشە دەستتان خۆش بێ دەستتان کاکە خۆش بێ مەحمود گیان زۆر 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 سپاس سپاس بۆ ئێوە دەستتان خۆش بێ سپاس بۆ سپاس ئێوەی هاوڕێیان ئازیزیش دەستتان ماندوومان خۆش بێ کردن زۆر زۆر دەستتان خۆش سپاس بێت دەستتان ئومێد خۆش دەکەین سپاس بینەرە خۆشەویستەکانیشمان سوودیان لەم تەوەرە بە وەرگرتبێ هیوایە ئەگەر تا بەڵێ. ئێستا بڕیاری ئەوەتان نایەوە کە یۆگا بکەن، ئەمڕۆ بکەن بە دەستپێکێک بۆ ئەنجامدانی یۆگا.